دوای 22 ساڵ لە یادی ڕاپەڕینی هەرێم، خەڵکی کوردستان بەو پەڕی نیگەرانی و بێزارییەوە ژیانیان بەڕێدەکەن و هەمووان هاوڕان لەسەر ئەوەی ئەنجام و ئامانجەکانی ڕاپەڕین بزر کران. دڵخۆشی خەڵکی کوردستان دوای ڕاپڕینەکەی بەهاری ساڵی 1991 درێژەی نەکێشا. هەر زوو هەنگوینی دەسەڵات و پارە یەکێتی و پارتی مەست کرد و دوای زنجیرەیەک ناکۆکی بەیەکدا هەڵپژان. ئەمەش ڕێڕەوی ڕاستەقینەی خەباتی ڕزگاریخوازی کوردانی بەلاڕێدا برد و بێ ئومێدی لەگەڵ خۆیدا بەدیاری هێنا. شەڕی ناوخۆی یەکێتی و پارتی و دواتریش یەکگرتنیان بۆ دابەشکردنی کێکی دەسەڵات و ململانێ بەردەوامەکانی ئێستاشیان هێندەی تر بڕستی لە بەر خەڵکی کوردستان بڕیوە و هەزاران ئومێدی بە چرۆیی وشک کرد و لە خاکدا ناشتنی. ماوەی سێ دەیەیە هەرێمی کوردستان حکومەتێکی یەکگرتوو و یەک بڕیاری نییە، گەندەڵی بەردەوامە و ئیرادەی ڕاستەقینەش بۆ دژایەتیکردنی گەندەڵی بوونی نییە، ڕۆڵی ڕێکخراو و چالاکوانان پەراوێز خراوە، ڕێژەی بێکاری و هەژاری لە هەڵکشاندایە، خزمەتگوزارییەکانی کارەبا و ئاو و شارەوانی کەم و باج و سەرانەش لە زیادبووندایە، تا ئێستاش قەیرانی مووچە بەردەوامە، تەواوی ئەمانەش ژینگەیەکی قورسی ژیانکردنیان بۆ خەڵکی کوردستان فەراهەم هێناوە. ئەگەر بەر لە ڕاپەڕین سەنتەر و نەخۆشخانە و خوێندنگە و زانکۆی ئەهلی بوونیان نەبووبێت، ئەوا ئێستا لە هەرێمی کوردستان کەرتی پەروەردە و تەندروستی لە دەستی حکومەت قوتار کراوە و بازرگانانی حزب و بنەماڵە دەستیان بەسەردا گرتووە و لە ڕێگەیەوە تەنگیان بە هاوڵاتیان هەڵچنیوە. دوای 32 ساڵ لە ڕاپەڕین، خەڵکی کوردستان لە ژێر سایەی حوکمڕانییەکی بێ بەزەیی و بەڕێوەبردنێکی بێ ویژدانانەدا ژیان بەڕێ دەکەن. تا ئێستاش دوو ناوچەی جیاواز، دوو بنەماڵە و حزبی جیاواز، دوو شێواز و بیرکردنەوەی جیاواز هەرێم بەڕێوە دەبەن. تا ئێستاش کۆمەڵگەی کوردی بە دەست نەبوونی پێداویستی و بنەما سەرەتایەکانی ژیانەوە دەناڵێنێت. هاوڵاتیان لەگەڵ ئەوەی کێشەی مووچە، ژیان، برسێتی و نادادییان هەیە، هاوکات گرفتی تەسککردنەوەی بەردەوامی مەوداکانی ئازادی و ڕادەربڕینیشیان هەیە کە لە پێناویدا ڕاپەڕین. بە خوێندنەوەیەکی سادەی دۆخی هەرێمی کوردستان دوای ڕاپەڕین دەردەکەوێت، خەڵکی ڕاپەڕیو لە ڕاپەڕیندا ستەمکارییان گۆڕی، بەڵام نەیانتوانی ستەم بگۆڕن و دۆخی ژیانیان لە جێی بەرەوپێشچوون زیاتر بەرەو دواوە هات. ڕاپەڕین هەرێمی کوردستانی لە ژێر سایەی ستەمکاری بیانی دەرهێنا و ڕادەستی سێبەری ستەمکارانی ناوخۆیی کرد.